ئێمە بۆ ماوەی 10 ساڵە لەگەڵ هاوڕێیەکم هەستاوین بە فرۆشتنی ئیشی ماسی زینە، ماسییەکە بۆ جوانکاری بۆ ماڵان بەکاری دەیەنن. لە شاری هەڵەبجە بەردەوامین بە دایمی ئیشەکە ئەکەین، بەڵام لەم بۆنە و فستیڤاڵانەشا بەشداری ئەکەین بە فرۆشتنی ئەم ماسیانە. ئێمە ئەم ماسیانە لە سەرەتای وەرزی زستانەوە، با بڵێین لە یەکەم ڕۆژی زستانەوە هاوردەیان ئەکەین لە وڵاتی ئێرانەوە هەتا دوا ڕۆژەکانی بەهار، واتە تا کۆتایی بەهار هەڵەسین بە فرۆشتنی ئەم ماسیانە. لە وەرزی هاوینا نایان فرۆشین لەبەرەوە مەناعەی ئێوەیان نییە بەرگەی گەرما بگرن. وە سپاس بۆ خواستێکی زۆر زۆری لەسەرە ماسیەکان، بە تایبەت لەلایەن خانمان و مناڵانەوە خواستێکی زۆریان لەسەرە و کڕیارێکی باشیە، سپاس بۆ خوا. لەم فستیڤاڵی دەربەندیخانە بەشداریمان کردە، ئەڵبەتە لە فستیڤاڵەکانی ترا وەکو کەلار و وەکو کفری و وەکو هەڵەبجەی شەهید بەشداریمان کردە، بەشدارەکەشمان پێ خۆش بووە. ئەم ماسیانە لە ئێران و هاورمانە لە شماڵی ئێران و ئەمشە گوێزی دەماوەندی ئێرانە. ئەم ماسیانە بۆ جوانی ناوماڵێ ئەبێ هەر دوو ڕۆژ جارێ ئاوەکانی عەوەز کەی، خواردنی زۆر کەمیان بەیتێ بە خاتیەوە کە ماسیەکان تیا نەچن. ئێمە قاوەخانەیەکمان هەیە تازە دامان ناوە، قاوەخانەی ڕەنج، ڕەنج کافێ لە دەربەنی خان، و بە شتەکانی خۆمان بەشداریمان کردووە، وەکو کریپ، وەکو کێکێکی تایبەتمان هەیە پێڵێن کێکی سەحلەب، وەکو شەربەتی پرتەقاڵی تەبیعی و چکلێتی گەرم. ئەمانە کۆمەڵێک شتن پێڵێن شیرینی ئەوروپی زۆرتر با بڵێم بەناوبانگە، بەڵام لێرەش ئێستا بووە بە مۆد، بە نوتێلا دروستەکرێ، بە هەویری تایبەتی خۆی دروستەکرێ و ساجی خۆی هەیە. با بڵێن پێڵێن کەلانەی کوردی، یا بڵێن کەلانەی کوردی چۆن تۆ پیازی تێەکەی، ئێمەش ئاوا کەلانەی ئەوروپیە و نوتێلای تێەکەی. ئەوە کریپەکەمانە. بە گرنگی زانین جۆرە پێشان. بە تاکید ئەمە لە بڵێن زانستی ئابووریە پێڵێن ئابووری خەڵک، ئابووری بچووک، کە زۆر زۆر گرنگی هەیە بۆ بەتایبەت لەم بارودۆخەی ئێستا کە نەموچە هەیە، نە پارەی ئەوروپا بۆ شێوەی جاران ماوە کە بۆ خەڵکی بنێرنەوە، نە خاوەن مەسلاحەتەکان، خاوەن دوکان و سایەق تەکسی و ئەو شتانە پارەیەکی ئەوتویان دەسەکەوێت. ئاڵوگۆڕی دراو، ئاڵوگۆڕی بازرگانی چ بچووک بێت چ گەورە گرنگی تایبەتی خۆی هەیە. و ئەمەش بە هەمان شێوە وەکو وتم ئێستا زۆربەی زۆری ئەم خەڵکەی لێرەیە خانمی دەستڕەنگینە، مامۆستایە، فەرمانبەرە، بەم دەستڕەنگینانەی خۆیان، بەم خواردنە کوردەواریانەی خۆیان، بەم شیر جۆرە شیرینی شتانەی کە هێناوێنەیە، ئەو خانمانە لە کەلارەوە دەستڕەنگینیان کردووە، هەنێک چۆن بڵێ ملوانکە و دەست بە نۆشتانیان هێناوە، بە هەنار هەنێ شتیان کردووە، هەناری تەبیعی، شتێکی زۆر زۆر جوانە و خەڵکیش چێژی لێ بینێ. ئەمە لایەنی ئابووریەکەی. لایەنە کۆمەڵایەتەکەش هەیە، خەڵک لێرە یەکتری ئەبینێ، سڵاو لە یەکتری ئەکا، وێر بۆ یەکتری ئەکا، خزمەتی یەکتری ئەکا، خواردن بۆ یەکە بە، چا بۆ یەکە بە، ئاو بۆ یەکە بە، یانی کۆمەڵێک شتی تایە کە لە ئوسوڵی کوردەواریە زۆر زۆر باو بووە کاتی خۆی. ئێستا لە بری دیوەخانی کوردی بووە بە ئەم جۆرە فستیڤاڵانەی ناو گەڕەکەکانی هەر شارێک لە شارەکانی کوردستان و شتێکی چاک و باشە، هەم خۆشە بۆ خەڵکەکە، هەم مناڵ دڵخۆشەکە، هەم خەڵکەکە شتێکی دەسەکەوێ ئەوانەی کە هاتوون بۆ ئێرە لە هەموو ڕوویەکەوە ئیسفادەی خۆی هەیە. وەڵا هۆکاری بەشداریکردنەکەم زیاتر بینینی ئەو بەرەمە خۆماڵیانەیە. گرنگیدان بەو بەرهەمانە زیاتر بیبینی بزانی خەڵکی خۆمان چی ئامادە کردووە لە لایەنی خواردن لایەنی دەستکردی خۆماڵی حەزم کرد هەمووی ببینم ئەمە کارێکی زۆر زۆر باشە زۆر گرنگی خۆی هەیە هیوادارم لەم جۆرە فستیڤاڵە و لەم جۆرە کۆبوونەوانە بەردەوام بێ لەوەش گرنگتر ئەم خاوەنکارانە شوێنێک بدۆزنەوە بۆ ئەم کارە کە بتوانن ئەم نیشانەی تیا بفڕۆشن بۆی لایەنی مادی و قازانجی لێ بکەن و خەڵکی شاری خۆشمان زیاتر ئاشنا بن بە بەرهەمیەوە. ئەمە بە ڕۆنی کوردی و دۆشاوی توو ڕۆنی ناو هیزێ هی مەڕمان لای هی مانگاشمان لایە. ی کوردیە ئیتر نازانم ئەگەر خەڵک گلەیەکشی بێخینە سەر سەرمان ئەوە مرەبای هەنجیری سەرتەکە ئەوە هەناری سەرتەکە قەیسەکە سەرتەکە تووەکە سەرتەکە تەمەرندەکە خوازانێ هی کوێیە زریشکەکە هاڵەیە چیتر پێ بڵێم گێلاسەکە هی بازاڕی تر وشەکەین و ئینەکەین وەڵی خەڵک هەر جاری وایە بەخوا ڕەنگە من ناخۆش بێ شتەکانم بەس ماڵیان ئاوایە هەر وەکو خۆشەویستی تێن بۆ لام. ئینجا وتی ئەو شتە بخۆ. پێشەکی بەخێراتنتان ئەکەم. من وەکو بەشداربوویەک ئەمە سێیەم جارمە بەشداری بکەم لە فستیڤاڵی خواردنەکان. ئیتر یاپراخم لێناوە، هازەوام لێناوە، هازەواکە بەهار ئەیکەین کوردیەکەی نەیخەینە مجەمیدە و ئینجا زەرد یەکەم و لێنێم بە ئیتر فاقی تێەکەم گەنم و کشمیش و هەموو شتێکی تێەکەم گوێز و ئیتر شەکریشی تێ ناکەم هەر بە خورما دۆشاوی خورما دروستێکم یاپراخەکەی شەرۆک و یاپراخی ماڵۆ دروستم کردەوە بە ئاگر و دار و یەرمی لێرەی فرۆش ئەرە وەڵا باشە لە ئاستێکی باشە یاپراخەکە کەمتر ئەم جار سەر بوو بەس هازەواکە باشەش بوو قوربانم دەستان خۆش بێ بەخێر بێنە.